بۆیە کورد ئێستا لە دوای ئەو خوێن و ڕەنجە زۆرە مەفروز نییە بڕوا لە بەغدا ساحەبی کورسیەک بێت. چ تەئسیرێکی هەیە ئەم کورسیە لە بەغدا بۆ سەر ڕەوتی کوردی و قۆناغی ئێستای کوردی بەرەو دروستبوونی دەوڵەتێکی کوردی؟ هیچ تەئسیرێکی نییە. ئێستاش وەکو دکتۆر محمود عوسمانەوە هەفتەیەکە هەر هاوارەکە کورد پێویستە دراسەی ئەوە بکا کاکە بکشینەوە لەم حکوومەتی نوری المالکی. بابە حکوومەتی نوری المالکی خەنجەرێکی ژەهراوی بردووە بۆ لای ڕەجەب تەیب ئۆردۆغان، بە هەردووکیان خەنجەرەکەیان بەرز کردۆتەوە لە بڕبڕاگەی پشتی کوردی بدەن، کەچی کاکەی پارتی پارتی و یەکێتی هەتا ئێستا ئەڵێی دەستیان لە ئاوی کەوسەر گیر بووە لە بەغدا لێی نابنەوە، نوری المالکی دەسم بە چمکتەوە گرتووە بم بە هەتا ناو جەرگەی بەهەشت. نوری المالکی تەیاری سەدری بردوێتیە سەرەوە وازی لێ هێنا و کۆڵی لێدا و تەبەڕای لێ کرد. توافق واز تەئیدی کرد و تەبەڕای لێ کرد. عەلاوی تەئیدی کرد و تەبەڕای لێ کرد. عالەموڵڵایەک هەمووی ڕۆیشتوون 17 وەزیری ڕۆیوە. کەچی کاکەی کورد هەر تازە لێ دەست بە سمێڵە تاشراوەکەیا دێنێ. بە ئومێدی ئەوەی نوری المالکی ڕاگرێ بەڵکو ئیشەڵا خێر و بەرەکەتێکی لێ بکەوێتە خوارەوە. خێر و بەرەکەتیشی هەموومان بینیتان دوای ئەوەی لای ئۆردۆغان ڕۆیشت یەکسەر بۆ تاران لەگەڵ ئاغای مەحمودی ئەحمەدی نەژاد و لەگەڵ مەحمودی شەهرودی و لەگەڵ ئاغای خاتەمی و ئنجا لەگەڵ ئاغای مەنوچەهری متەکی و ئنجا لەگەڵ غولام حەداد و ڕئیسی پەرلەمان و لەگەڵ هەمویان کۆمەڵێکی زۆری شت ئیمزا کردو یەکێک لەوانە دروستکردنی دوو بۆری نەوتە مەوادی خام لە کورد لە عێراقەوە ئەنێرن بۆ ئەوێ بۆمان پاڵفتاکەن لەو لاوە دێتەوە بە نرخی دەولی بە 70 دۆلار پێمانە فرۆشتێت لەم سەرە بە نرخی خۆڵ یان وردە شوشەکەی کە لە کوردستان پێیان ئەفرۆشرا لەو سەرەوە بۆمان ئەکرایەوە بە ئینجانە و بۆمان هاتەوە ئەم دیو یا بۆمان ئەکرا بە میزهەریە و بە گوڵدان. لەبەرئەوە بەڕاستی جێی خۆشێتی کوردیش دیسان حساباتیە بۆ بکات. ئەو هەموو جەولەی فێڵ و تەڵەکەبازی لە 927 تا 930 لە کورد کرا جێی خۆی بوو کە کورد ئاوڕێک لەوە بداتەوە کە ئیتر ئەوەندە نەڕوا لەگەڵیا بەڵام ئەو کاتە پێم وایە ئەو کاتە کوردەکانی ئەو کاتە لەبەر ئەوەی نوێنەرایەتی خەڵک بوون چوو بوونە ئەوێ نوێنەری حیزبێک نەبوون ڕئیسی حیزبەکە دانیشە لە سلێمانی و هەولێرەوە حکوم بکا بڵێ نەڕۆنە دەرەوە بڕۆنە دەرەوە وەرنە ناوە وەرنە دەرەوە نوێنەری خەڵک بوون ئیحساسیان بەوە کرد کە مەسئولیەتێکی خەڵکیان لەسەر شانە لەبەرو زیاتر جەریئتر بوون تایە بەڵام بەداخەوە ئێستا ئەوە کە هەمومان هەست پێکەین زۆر شت بەو شێوەیە لە دەست چوو.